لێبوردەی ئەگەر هەموو خەڵک لێبوردەبی لە ژیاندا شەڕ نامێنێ ئاشتی زیاد دەبی لێبوردەی واتە ژیان هەر کەسێک لێبوردەبی لەگەڵ خەڵکیدا ئەوە ژیان خۆشتر دەبی و ژیان بەرەو پێشتر دەچی و لێبوردە لە ناو خەڵکیدا ئەبێ هەبێ لێبوردن بەگشتی سیفاتێکی جوانی مرۆڤە بۆیە هیوادارم هەموو ئێوەش لێبوردە بن. لێبوردن سیفاتێکی جوانی مرۆڤە لە مرۆڤ هەبێ یەکەم ئەو گەیەنێ بە ئەنجامەکانی خۆت لێبوردن لە ژیانە زۆر گەورەیە ینی سیفاتێکی گەورەی ئینسانە ئەگەر هەبێت لە ئینسانەکانە ئەبێ ئێمە بەو گەنجی ئەم سەر وڵاتە بەرامبەر هەموو شتەکان لێبوردن بین و هیوادارم هەموو گەنجان بەتەمان و پێگەشتوان لێبوردە بن بەرامبەر هەموو تاکەکانی کۆمەلگا. من بۆیە کەسێکی لێبوردەم چونکە کەسان لێبوردەم خۆش دەبن بۆ خۆشمەوە بە ئەوان لێبوردەم.